لە پلانی ئابووری سربەخۆوە بۆ قەرزکردنی موچەی فەرمانبەران. ئەمە ئاراستەی کارکردنی حکوومەتی هەرێمی کوردستان بووە لە ماوەی 7 ساڵی ڕابردوودا. لە ساڵی 2014ەوە تاکو حوزەیرانی ساڵی 2021 ڕۆژ بە ڕۆژ حکوومەتی هەرێمی کوردستان قەرزەکانی زیاتر لەسەر کەڵەکە دەبوون. بەپێی دوایین ئامار لە کۆتایی ساڵی 2020دا حکوومەتی هەرێمی کوردستان بڕی 31 ملیار و 631 ملیۆن دۆلار قەرزدار بۆتەوە. وردەکاری قەرزەکانی حکوومەتی هەرێمی کوردستانیش بەم جۆرەیە. سەبارەت بە پابەندەداراییەکانی سەر حکوومەتی هەرێمی کوردستان بە ناوەخۆیی و دەرەچیەوە بریتی بووە لە 7 ملیار و 257 ملیۆن دۆلار. سەبارەت بە پابەندەداراییەکانی نێوەخۆشەوە بریتی بووە لە 8 ملیار و 340 ملیۆن دۆلار. سەبارەت بە موچەخۆران و ئەو بڕپارەی لێی پاشەکەوت کردوون زیاتر بووە لە 9 ملیار دۆلار. ئەمە جگەلەوەی هەردوو بانقی بازرگانی عێراقی و بانقی کوردستانی نێودەوڵەتی زیاتر لە 4 ملیار دۆلار حکوومەتی هەرێمی کوردستان قەرزداریانە. بەپێی دوایین ئامارەکانیش حکوومەتی هەرێمی کوردستان تەنها لە 3 مانگی سەرەتای ئەم ساڵدا 4 ملیار و نزیک بە 500 ملیۆن دۆلار لە قەرزەکانی زیادی کردووە. بەپێی دوایین ئامار کەوا حکوومەتی هەرێمی کوردستان تاوەکو مانگی ئایاری ئەم ساڵ ڕایگەیاندووە قەرزەکانی نزیک بۆتەوە لە 33 ملیار دۆلار. دوای ماوەی 8 ساڵ لە سیستەمی بەناو پاشەکەوتی موچە و لێبڕینی موچە حکوومەتی هەرێم بەر لە دەستپێکردنی پێدانی موچەی تەواوەتی لەم مانگەدا داوای قرزی خزمەتگوزاریەکانی لە هاوڵاتیان کرد کەچی تاکو ئێستا دیار نییە خۆی کەی قەرزەکانی فەرمانبەران دەداتەوە. پەرلەمانتارێکیش جەخت لەوە دەکاتەوە کە قەرزکردن لە دەسەڵاتی حکوومەتی هەرێمدا نییە بەهۆی ئەوەی قەرز تەنها دەدرێت بە دەوڵەت و دەبێت قەرزکردن لە چوارچێوەی یاسادا بێت و لە پەرلەمانەوە بڕیاری بۆ دەربچێت. بەدەر لە یاسا حکوومەت هەرێمی کوردستان قەرزی کردووە چۆنی کردوێتی نازانین بڕەکەی چۆن وەریگرتووە و لە چێ وەریگرتووە نایزانین و بۆ خۆی قەرز دەبێ بە یاسای قەرز لە پەرلەمان یاسای بۆ دەرچی ئینجا حکوومەت دەتوانێت قەرز بکە. حکوومەت نابێتە دەخۆلی دەسەڵاتی یاسادانان و دەسەڵاتی تەشریعی بکە بەدەر لە یاسا قەرز بکە. قەرز لە چوارچێوەی پرۆژە بودجە کە دێتە پەرلەمانی کوردستان چەند کورتێنانی هەبێ بەو بڕا یاسای قەرزی بۆ دەردەکەی ئەو بڕی کە پێویستە لە یاسایەکە جێگیر بووە ئەو بڕە قەرز دەکرێت و هەرێم ناتوانێت لەلایەکتر هەرێم ناتوانێت قەرز بکات لەبەرەوەی دەوڵەت لە چوارچێوەی دەوڵەت دەتوانێت قەرز بکە هەرێم ناتوانێت قەرز بکات چونکە قەرزی نێودەوڵەتی نادرێتە هەرێم دەدرێتە بەغدا. بۆیە بە هەموو پێوەرێک ئەو قەرزەی کە حکوومەت هەرێمی کوردستان ئاماژەی پێدەکات لە پەرلەمانی کوردستان ئاماژەیان پێکرد کە زیادی کردووە یا خود کراوە بەدەر لە یاسایە و نایاساییە. ئەم دۆخەنە هەموارە داراییەی چەند ساڵە هاوڵاتیانی هەرێمی کوردستان پێیدا تێپەڕ دەبن. هۆکارەکەی ئەوەیە بەرپرسان ئەوەندەی لا بەرژەوەندی خۆیان و بنەماڵە و بازرگانی خۆیان هەوڵ و بڕیار دەدەن نیو هێندا خەمی ژیانی خەڵکیان نییە و کار بۆ تێپەڕاندنی ئەم دۆخەناکەن کە هەر خۆیان دروستیان کردووە. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.